سڵاو ئەم کاتە و هەموو کاتێکتان شاد و بەختەوەر بێت جارێکی تر بەخێر بێنەوە بۆ بەرنامەکانی بەشی کوردی دەنگی ئەمریکا لەگەڵ هاوکارم سیروان قچۆ بەرنامەیەکی تایبەتی دیکەتان پێشکەش دەکەین سەبارەت بە تەواوی سەردانەکەی سەرۆک ترامپ بۆ چین و ئەو دەستکەوتانەی کە لە چین بەدەست کەوتوون. سلاڤ گەلێ بینەران ژە مژی ئەم سپاسیا وە دکن کو دڤان چەند ڕۆژا دە هوم مەڕە بوون. ئەمێ دڤێ ڕۆمالا داوی دە بەحسا گرینگیا سەردانا سەرۆک ترامپ بۆ چینێ بکن هەروها دەرئەنجامێ وێ د ڕۆژ و هەفتە و مەهێن پێش دە سەرۆکێ ئەمریکی bi tevahî û li gel şanda Amerîkî bi tevahî êdî derbasî firokeya Air Force One bûn û berê xwe dan Amerîka li wir Serok Trump ev axaftin kir. سەردانێکی ناوازەمان ئەنجامدا. کاتێکی زۆر نایاب بوو. سەرۆک شی پیاوێکی زۆر باشە. چەندین گرێبەستی نایابی بازرگانیمان ئەنجامدا، لە نێوانیان زیاتر لە 200 فڕۆکەی بۆینگ و بەڵێنی کڕینی 750 فڕۆکەیان دا، کە ئەمە هەتا ئێستا گەورەترین داوای کڕین دەبێت، ئەگەر ئەو 200 فڕۆکەیە کارێکی باش بکەن، کە دڵنیام وا دەبێت. بەڵێ ئازیزان سەرۆک ترامپ کۆتایی بە گەشتەکەی هێنا وەکو ئاماژەمان پێکرد و گەڕاوەتەوە بەڵام هاوکارمان فەرهاد فەلاحی هێشتا لە بێجینگە و لەوێ ماوە و هێشتا نەگەڕاوەتەوە با بزانین لەگەڵماندایە ئێستا فەرهاد فەرهاد ئەم کاتەت باش؟ ئەم کاتەتان باش هێرۆ سیروان. سپاس فەرهاد دەزانین کەمێک پێش ئێستا چەند کاتژمێرێک پێش ئێستا سەرۆک ترامپ گەڕایەوە بەڵام ئەگەر بە گشتی باسێک لە تەواوی گەشتەکە بکەیت تەواوی ئەم سەردانی سەرۆک ترامپ بۆ چین و دەستکەوتەکان لەوێ چی بوون؟ بەڵێ هێرۆ، هەر وەک دەزانن سەرۆک ترامپ ڕۆژی هەینی بە کاتی بێژینگ و لە کۆتا ڕۆژی سەردانە فەرمییەکەی بۆ وڵاتی چین لە دوای ڕێوڕەسمی وێنەگرتنی دۆستانە خواردنەوەی چای وەکو نەریتێکی کۆنی چین و خوانی کاری نیوەڕۆ و کۆبوونەوەی هاوبەشی لەگەڵ شی جیک پینگ لە کۆشکی جانگ نانهای لە بێجینگ بەرەو واشنتن بەڕێکەوت. نزیک کاتژمێر 1:54 خولەکی دوانیوەڕۆ بوو، وردە وردە کاروانی ئۆتۆمبیلەکانی هاوڵی سەرۆک جانگ نانهایان بەجێ هێشت و کاتژمێر 2:20 خولەکی دوانیوەڕۆ گەیشتە فڕۆکەخانەی نێودەوڵەتی بێجینگ، سەردانێک کە بە گوێرەی زۆربەی شارەزایانی کاروباری پەیوەندییەکانی هەردوو وڵات گرنگترین سەردان و کۆبوونەوەی سەرۆکەکانی هەردوو وڵات لە چەند دەیەی ڕابردوو بووە. لەم سەردانە فەرمییەدا هەریەک لە مارکۆ ڕوبیۆ وەزیری دەرەوە، پیت هێگزەت وەزیری جەنگ و سکات بسەنت وەزیری خەزێنە هاوکات لەگەڵ ژمارەیەکی زۆر لە بەڕێوبەرانی کۆمپانیا ئەمریکیەکان لە بواری تەکنۆلۆژیادا هاوەڵی سەرۆک ترامپ بوون. هەردوو ڕێبەر لە ماوەی دوو ڕۆژی وتوێژەکانیاندا زۆر بابەتیان تاوتوێ کرد و گرنگترین لەوانە چۆنیەتی پەرەپێدانی هاوکاری ئابووری نێوان هەردوو وڵات و لەوانە فراوانکردنی بازاری کۆمپانیاکانی ئەمریکا بۆ چین و زیادکردنی وەبەرهێنانی چین لە پیشەسازی ئەمریکادا بوو، سەرۆکەکان هەروا جەختیان لە پێویستی پەرەسەندن کرد لە کۆتاییهێنان بە لێشاوی مادە هۆشبەرەکان بۆ ئەمریکا و هەروا زیادکردنی کڕینی چینی بۆ بەرهەمە کشتوکاڵییەکانی ئەمریکا. بە وتەی سەرۆک ترامپ، لایەنی چینی ئارەزووی خۆی نیشانداوە بۆ کڕینی 200 فڕۆکەی جۆری بۆینگ لە ئەمریکا. گرنگترین بابەتەکان لە سیاسەتی دەرەوەی هەردوو وڵاتدا و پێت دەچێت کە هیچ ڕێککەوتنێکیان لەسەر نەکرابێت، بە دڵنیایەوە بابەتی دۆسیەی ئێران و دوورگەی تایوان بوو. سەبارەت بە بابەتی ئێران، لایەنی ئەمریکی لە بڵاوکراوەیەکدا ڕایگەیاندبوو، هەردوولا هاوڕا بوون لەسەر ئەوەی گەرووی هورمز دەبێت بە کراوەیی بمێنێتەوە بۆ پاڵپشتیکردنی ڕێڕەوی ئازادی وزە. هەروەها سەرۆک شی بە ڕوونی ئاماژەی بە دژایەتی چین کردووە لە میلیتاریزەکردنی گەرووی هورمز و ئەوەی کە باج دابنرێت لەسەر بەکارهێنانی گەرووەکە. ئەو هەروەها ئارەزووی وڵاتەکەی نیشان دابوو بۆ کڕینی نەوتی ئەمریکا و کەمکردنەوەی وابەستەیی وڵاتەکەی بە گەرووی هورمز لە داهاتوودا. هەردوو وڵاتەکە جەختیان لەوە کردبووەوە کە ئێران هەرگیز ناتوانێت ببێت بە خاوەن چەکی ناوەکی. ئەمە لە کاتێکدایە هەتا ئێستا لایەنی چینی هیچ لێدوانێکی لەسەر ئەم بابەتانە بڵاو نەکردووەتەوە. لە لایەکی دیکەشەوە مارکۆ ڕوبیۆ لە بابەتی دۆسیەی ئێراندا و لە وتووێژێکیدا لەگەڵ کەناڵی ئێن بی سی ئەمریکی وتی وڵاتەکەی لە بابەتی ئێراندا داوای هاوکاری لە چین نەکردووە و پێویستیشیان بە یارمەتی چین نییە لەم بابەتە. لە سەر بابەتی تایوان مارکۆ ڕوبیۆ لە هەمان وتووێژدا لەگەڵ کەناڵی ئێن بی سی ئاماژەی بەوە کرد کە نابێت بابەتی دۆسیەی دوورگەی تایوان بە زۆری چەک و بە زۆرە ملی بێت ئەبێ ئەم بابەتە بەلێ. تاوتوێ بکرێ وتووێژی لەسەر بکرێت فەرهاد. و زۆر گرنگ بوو بەلایانەوە. ئەڤە ژی باش بوو خالەکە گرینگ بوو تە پتە داوی کرد بڕاستی ژی ژبەر گۆ سەرۆک ترامپ ژی وەکوو مە ژی گوهداری کرد وەکوو تە ژی گۆت بەحسا وەیەکێ کرد یانی بەحسا گۆت یانی وەکوو بەرفرەهی بەحسا ئیرانێ کرد لێ بەحسا تایوان ژی کرد و گەلەک شرۆڤەکار نها ئێدی ڤان هەر دوو دۆسەیان بە هەڤ گرێ دەدن بابەتا ئیرانێ و بابەتا تایوان و ژخوە ترامپ دبێژە دبێ حەتا ئەز ڤەگەرم ئەمریکا ئەمێ بەحسا وەیەکێ بکن کا وێ پەیوەندیێن یان ئالیکاریا شاندنا ئالیکاریا لەشکەری بۆ تایوانێ ب چ شێوەیی بێ نەگۆ وێ چ شێوێ بێ نەگۆ ئەڤ یەک ژ دەرئەنجامێن سەردانا چینێ نە. لێ ب گشتی هەر دوو ئالی ل سەر ڤێ دۆسەیێ چ دبێژن مەسەلا تایوان ژخوە ئەم دزانن هەلوەستا چینێ چییە و ئەم دزانن هەلوەستا ئەمریکا ژی سەر ڤێ مژارێ چییە؟ سیروان لە داخویانیەک و لە ئالیێ چینێوە دەرکەتیە مژارێکی مژارێک و هەری گرنگ لەسەر سەکنینە وەک ئەوێک و هاتبێ بەحس کردن دوان پەیوەندیاندا و ڕوونشتناندا ئەو بوویە و ئالیێ چینی گەلێکی گەلێکی گوڕ بوویە لەسەر وێ مەسلەیەک و تایوان گەرەک بە ئاوایەکی فەرمی ڤەگەڕێ سەر چینێ و مە لە هەڤدیتنا ڕوبیۆ ژی دا دی کو ئەمریکا بە تەمامی لە هەمبەر وێ مەسەلەیە و ناخوازێ وێ مەسەلێ ببێ بابەتێکی دن لە ئاڵۆزیا جیهانێدا و مارکۆ ڕوبیۆ گەلێکی بە ڕوونی دا سەر وێ بابەتێک و نابێ چین بە ئاوایەکی لەشکەری تەڤلی مەسەلا تایوان ببێ ئەو ئەو تشتێکیە کو گەلێکی بەرچاو بوویە و خاڵێکی گەلێکی ئاڵۆز بوویە و گەلێکی گرنگ لەوان ڕوونشتناندا کو دوو ڕۆژێن بوری لڤر لە چینێ بەردەوام بوون لایەنە ئەمریکی ژی بخوا مارکۆ ڕوبیو بە ڕوونی دا سەر وێ بابەتێ و نێڕینێن ئەمریکا لەسەر وێ بابەتێ باس کرد. بەڵێ فەرهاد بابەتێکی تر کە پێم خۆش بوو لە بەرنامەکانی پێشووشا ئاماژەی پێ بکەین دوێنێش هەندێک ئاماژەمان پێ کرد بەڵام دەرفەت نەبوو لەگەڵ تۆیا تاوتوێی بکەین بەلامەوە گرنگە بزانم شەقامی چین لەم سەردانە چۆن دەڕوانن خەڵک لە چین چی دەڵێن سەبارەت بە سەردانەکەی سەرۆک ترامپ بۆ ئەوێ؟ وایە هێرۆ بەداخەوە بەهۆی ئەو بارە ئەمنییەی کە لێرە بەسەر میدیای بیانییەوە زاڵە، گەڕان بەنێو شار و دواندنی خەڵکی وڵاتی چین زۆر زۆر ئەستەمە لەلای میدیای بیانییەوە. ئەم چەند ڕۆژەی کە ئێمە لێرە بووین بە هیچ شێوازێک تەنانەت کە زانیویانە کە وەکو میدیایەکی بیانی لێرە بەشداریمان کردووە دوور کەوتنەوەتەوە لێمان. ئەو شتەی کە لێرە زۆر زۆر بەرچاوە خەڵکەکە بە گشتی ترسی هەیە لەوەی کە ئەوەی کە لە دڵیایەتی ئەوەی کە بیر لێکاتەوە باسی بکا بە ئاشکرایی لەگەڵ چەند کەسێک بە نهێنی قسەمان کرد زۆر گەشبین بوون بەم سەردانانە و بەم گفتوگوانە لە نێوان هەردوو وڵاتەوە پێیان وابوو کە ئەتوانێت داهاتوویەکی باش بۆ هەردوو وڵات دابین بکات، بەڵام بە گشتی ئەوەی کە بەرچاوە ئەوەی کە چاودێرییەکی زۆر زۆر هەیە لەسەر کۆمەڵگای چینی لێرە و خەڵک لێرە زۆر خۆیان دوورەگرن لەوەی کە باسی بابەتی وا سیاسی بکەن. بەلێ فەرهاد شخوا ئەو ژی مەسەلا مەسەلا ئازادیا ڕۆژنامەگەریە ژی مژارەکە گرینگە لە چینێ فەرهاد ئەم دزانن تێ ژی ئامادەکاریە خۆ بکەن ها ژ بۆ ڤەگەرا بۆ واشنتۆن گەلەک سپاس تو گۆ تو ڤان ڕۆژا ت گەلەکی ماندوو بوو ت مەڕە بوو دەمژمێرێن جودا 12 دەمژمێرێن جودا ناوبەرا مە هەبوو سپاس بۆ کار و خەباتا تە لور هەڤکارێ مە فەرهاد فەلاحی ژ پایتەختا چینێ بێژینێ مەڕە بوو سپاس. بەڵێ ئازیزان ئێمە دەزانین بێگومان یەکێک لە بابەتە سەرەکیەکانی کە لەم سەردانەدا تاوتوێ کراوە بابەتی ئێران بووە چونکە ئەمەش ئەم سەردانە هاوکات بوو لەگەڵ ئاڵۆزێکان لە تەنگەی هورمز جا لەم بارەیەوە هاوکارمان ئارش ساڵح ڕاپۆرتێکی ئامادە کردووە و با بچینە ئەو ڕاپۆرتە. لە کاتی سەردانی دۆناڵد ترەمپ بۆ چین، بابەتی ئێران یەکێک لە گرنگترین بابەتەکانی گفتوگۆ نێوان واشنتن و بەیجینگە. ترەمپ لەم سەردانە تەنها پەیوەندییە بازرگانی و باجە گومرۆکییەکانی باس نەکردووە، بەڵکو زیاتر گرنگی بە هاوسەنگی هێز لە جیهان و قەیرانەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست داوە. بە وتەی ئاگایان، ئەو هەوڵی داوە چین قایل بکات تا کاریگەری خۆی بەسەر تاران بەکاربهێنێت بۆ کەمکردنەوەی ئاڵۆزییەکانی ناوچە و کردنەوەی تەنگەی هورمز، چونکە چین یەکێکە لە گەورەترین کڕیارانی نەوتی ئێران و ئەمە زیاتر لە بەرژەوەندی خۆیشیدایە. ترسی ئەوەی کە چین لەسەر تاران لەگەڵ ئەمریکا مامەڵە بکات لەلایەن ئێرانییەکانەوە هەست پێدەکرێت. سەداسەد یەکێک لەو بابەتانەی کە لەوێ دێتە ئاراوە باسی ئێران و تەنگەی هورمز دەبێت. گومان لەمەدا نییە، چونکە باس باسی ڕۆژهەڵاتی ناوینە. لە چاوپێکەوتنەکەدا شی جیپینگ جەختی لەسەر ئەوە کردەوە کە پێویستە پەیوەندییەکانی چین و ئەمریکا لە چوارچێوەی هاوکاری و پشتبڕکێی بەرێوەبەرایەتیکراو بەردەوام بێت. چین لە ماوەی چەند ساڵی ڕابردوودا بەردەوام بووە لە کڕینی نەوتی ئێران و پاراستنی پەیوەندییە ئابوورییەکانی لەگەڵ تاران، هەرچەندە ئەمریکا هەوڵی سنداردکردنی ئابووری ئێرانی داوە. بۆیە زۆرێک لە شیکەرەوە سیاسییەکان پێیان وایە چین دەتوانێت ببێتە یەکێک لە گرنگترین ناوەندەکانی گوشار بۆ سەر کۆماری ئیسلامی. ئێرانییەکان تا ڕادەیەک ئاگاداری ئەوە هەن کە ئەگەری زۆرە لە کاتی ئێستادا بەرژەوەندی چین لەگەڵ ئێران نەبێت. ئەگەر هەر وڵاتێک بەرژەوەندییەکانی خۆی لەبەرچاو بگرێت، دەبێت 50 لە سەد ئەگەری ئەوە بدەین کە چین لەسەر ئێران لەگەڵ ئەمریکا ڕێکدەکەوێت. لە ماوەی ساڵانی ڕابردوودا ڕووسیا، چین، ئێران و ڤەنزوێلا بلۆکێکی بەهێزی حکوومەتە دیکتاتۆرەکانیان دژ بە ڕۆژاوا، بەها لیبەراڵەکان و سیستەمی سەرکردایەتی ئەمریکا پێکهێنابوو. بەڵام ئەمڕۆ کە ڕووسیا بە شێوەیەکی قووڵ لە ژێر گوشاری شەڕی ئۆکرانیایە و ڤەنزوێلاش تووشی گۆڕانکاری سیاسی بووە و ئێرانیش بەهۆی گوشارە ناوخۆیی و ناوچەیەکان لاواز بووە، هەندێک شیکەرەوە پێیان وایە چین ئیتر وەکوو جاران هیوایەکی بەو بەرەیە نەماوە و زیاتر سەرنجی خۆی خستووەتە سەر پاراستنی بەرژەوەندییە ئابووری و بازرگانییەکانی خۆی و دوورکەوتنەوە لە قەیرانێک کە دەتوانێت ڕاستەوخۆ کاریگەری لەسەر گەشە و ئارامی چین دابنێت. بەلێ گەلی بینەران ئەو ژی ڕاپۆرتەک بوو لە سەر گرینگیا پەیوەندیێن ئەمریکا و چینێ و مژارێن سەرەکی یان ژی کێشەیێن سەرەکی د ناڤبەرا هەردوو وەلاتان دە هەڤکارێ مە ئارێش ساڵح ئەو ڕاپۆرت ئامادە کردبوو کاک ئارێش گەلەک سپاس بۆ ئامادەکردنا وێ ڕاپۆرتێ. وەختا تو بەحسا پەیوەندیێن ئەمریکا و چینێ دکە ئارێش یەکسەر مرۆڤ هزرا ئەم بێژن پەیوەندیێن بازرگانی و ئابووری دکە لێ وەکوو تە ژی د ڕاپۆرتێ دگۆ مەسەلە ژوولۆ کوورهترە، گەلەک مژارێن ناکۆکبار، گەلەک کێشەیێن ناکۆکبار د ناڤبەرا هەردوو وەڵاتان د هەیە، چنە ئەو؟ ڕاستە. لەبەرئەوەی ئێمە ئێستا کاتێک کە چاو لە پەیوەندی نێوان ئامریکا و چین ئەکەین وەکوو ڕکابەری دوو زلهێز چاویان لێ ئەکەین، بۆیە پەیوەندی نێوان دوو زلهێز کاریگەری لەسەر هەموو ئاستەکانی ژیانی هەموو بەشەکانی تری جیهاندا هەیە. ئارامی و هێوری یان تێکهەڵچوونیان ئەتوانێت کاریگەری بەسەر هەموو شوێنەکانەوە هەبێت. بۆیە تەواوی باسە ستراتیژیکەکان لەسەر ئاستی جیهانی پەیوەندیی هەیە بە بەو دوو زلهێزەوە و چۆنیەتی بەڕێوەبردنی پەیوەندییەکانیان. یەکێک لەو شتانەی کە زۆر گرینگە لە نێوان ئەو پەیوەندییە باسی تایوانە، کێشەی ستراتیژیکی کە بوونی هەیە کێشەی تایوانە. چینییەکان پێیان خۆش نییە کە ئامریکا پشتگیریی دەکات و پێیان باشە کە داوایان کردووە کە ئامریکا چیتر پشتگیرییەکانی کەم بکاتەوە لانیکەم لە فرۆشتنی چەک و چۆڵەوانە بە تایوانییەکان و هەروەها مەسئەلەی ئاڵنگارییەکە کە چین لە ڕێگەی سازکردنی بریکسەوە کە هاوپەیمانییەکە یان کۆمەڵە وڵاتێکن کە پێکەوە کۆبوونەتەوە کە چین و ڕووسیا زۆر لە ناویانە ڕۆڵیان گێڕاوە تا ئێستا، ئاڵنگارییەکە کە ئەوان سازیان کردووە بۆ یەکەم ئەوەی کە دۆلار لەسەر بازارە جیهانییەکاندا زاڵە و دووهەم ئاڵنگاری دووهەمیش بە بۆ ئەو دامەزراوە کۆمەڵگای دامەزراوانەی کۆمەڵگای نێودەوڵەتی کە لە ڕۆژئاوادا سەریان هەڵداوە وەکو سندوقی نێودەوڵەتی پارە. بۆیە بەم شێوازە ئەو کێشە ستراتیژیکیانە لە نێوانیانە هەیە، جیا لەوەش کێشەی تەکنۆلۆژی کە کێشەیەکی نوێیە، AI، میکرۆچیپ و ئەوانە هەموو کێشایەکی نوێن. بەڵێ ئارەش بابەتێکی تر کە ئێستا باسەکرێ لە با بڵێین لە ڕێککەوتنێک زیاتر لە نێوان چین و ئەمریکا باس لە سەقامگیرییەکی ستراتیژی بنیاتنەرەکرێ. دەکرێ بۆمان شی کەیتەوە مەبەست لەم سەقامگیری لەم تێرمە چییە کە بەکاردێ سەقامگیرییەکی ستراتیجی بنیات بنرێت؟ لە ڕاستیدا سەرەتا ئەم چەمکە لە شەڕی ساردا بەکارهاتووە لە دەوروبەری کۆتایەکانی پەنجاکان و دەستپێکی شەستەکانە و دواتر لە حەفتا و هەشتایا بوو بە. بنەمایەک بۆ ئەوەی کە پەیوەندی نێوان ئامریکا و ڕووسیە یان ڕکابەری نێوان ئامریکا و سۆڤیەتی جاران تا ڕادەیەکی زۆر بەڕێوەبەری بکرێت. ئەم تێرمە، ئەم چەمکە دواتریش لە هەندێک پەیمانە کە وەکو پەیمانی ساڵت یا وەکو پەیمانی ستارت ناویان لێ دەبرا کۆمەڵێک پەیمان بوون بۆ ئەوەی کە بەرەو پێشچوونی ڕکابەری ناوەکی کۆنترۆڵ بکەن بەو شێوازت بە دامەزراوەیی کرا لە ناو پەیوەندییەکاندا. لە ڕاستیدا ئەو چەمکە باس لەوە ناکات کە دۆستایەتی بێتە ئاراوە. زیاتر ئەوە چەمکێکە کە گوزارشت لە بەڕێوەبردنی ڕکابەرەتییەکان و بەڕێوەبەریی دوژمنکارێتیکان دەکات. بنەمای ئەو چەمکە ئەوەیە کە ئەڵێ هیچ دوو زلهێزێک، هیچ کام لەو دوو زلهێزە ناتوانێت ئەوی تریان بە تەواوەتی لەناو ببات مەگەر ئەوەی خۆیشی لەگەڵی لەناو بچێت. بۆیە بنەمای ئەو چەمکە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئەگەر بێت و ناکۆکییەک لە نێوانیانا ڕوویدا، هەردووکیان خۆیان بپارێزن لە بەکارهێنانی چەکی ناوەکی، لە بەکارهێنانی یەکەم هێرش. لەبەرئەوەی یەکەم هێرش بەو واتایە کە هەردوولا لەناو دەچن. بەلێ بەڕاستی ئەڤ ژی مژارەک بوو دۆ من و هێرۆ لەگەل مێڤانێکی خوە لەگەل برێز دکتۆر دلۆڤان بەرواری بەحس کرد وی ژی بەحسا وە یەکێ کرد گو گەلەک پسپۆر دبێژن پەیدابوونا سیستەمەکە bipolar دولاێەن بەلکی ژ بۆ ئارامیا یان سەقامگیریا ناڤنەتەوەیی تشتەکی یانی باش بە دکتۆر دلۆڤان بەحسا مژارەکێ تر پەیوەندیا ئەم ئیران و تایوانێ د چارچەوەیا دانوستاندنێن ئەمریکا و چینێ کام بە هەڤ رە گوهداری بکن و جارەک دن li ser baxivin. Êk ji daxwazên Amerîka ew e ku petrola Îranê kêmtir bikirîtin, terkîza yanî terkîza xwe gelek ser petrola Îranê neket û çekê hindek çekê heyîn wekî SAM û teknolojiya eskerî harîkariya Îranê neket û daxwaza Çînê jî serokê Çînê jî ew e ku Amerîka çekê qurs bo Taywan dabîn nekin. Vê ji ser van du xala nîke ku wextekê hesas e bo Amerîka divêtin Tengê Hormuz vebîtin îhtimala zêde heyîn ku wek Trump bêjîtin ku ev e newekê bazirganî ye, it's a deal, ser van du xala pêk bihên. ئەوەش بەشێک بوو لە قسەکانی دکتۆر دلۆڤان بەرواری. بابەتێکی تر ئارەش کە زۆر باسەکرێ ئێمە دەزانین کە زۆر لەم وتوێژان و لە تەواوی سەردانەکەدا ئاماژەی پێکراوە بابەتی تایوان و ئێران بووە کە باس کراوە دەمەوێت بزانم یانی ئەمریکا بە ڕوونی ئاماژەی بەوە کردووە کە دەڵێت هەڵوێستمان بەرامبەر بە تایوان ناگۆڕێ و هەروەها گۆڕینی هەڵوێستی ئەمریکاش بەرامبەر بە تایوان بابەتێکی ترە کە چینیەکان دەیانەوێت بەڵام دەمەوێت لێرە شتێک بزانم ئایا ئەوەندەی کە تایوان بۆ ئەمریکا گرنگە بە بەراورد لەگەڵ ئەوە ئەوەندەش ئێران بۆ چین گرنگە یان تەنها چین وەکو فشارێک ئەم شتە بەکارەهێنێت؟ بە باوەڕی من ئەوەی کە ڕێژەی گرنگی تایوان بۆ چین زۆر زۆر گرنگە، بەڵام ئێران وەکو وڵاتێک کە وڵاتێکی سەربەخۆیە و ئەوە نییە کە بڵێ بە تەواوەتی لەژێر کۆنترۆڵی چینا بێت، هەندێک کێشەشی بۆ چین هەیە، بۆیە بەو واتایە نییە کە بە تەواوەتی ئێران بێ کێشەیە بۆ چین، بەڵکو بە پێچەوانەوە هەندێک هەڵسوکەوتی ئێران لە ناوچەکە کێشەی ناوەتەوە بۆ چین. یەکەم کێشەی ئەوەیە کە ئێستا چین تووشی کێشەی وزە بووە بە بۆ گواستنەوەی وزە بۆ چین، لە ڕاستیدا بەشێکی زۆری وزەی چین لەو شوێنەوە ئەچێت، ئەوەندەی کە بۆ چین ئەچێت ئەوەندە بۆ ئەمریکا نایەت، ئەمە یەک بابەتە، بابەتی تریش ئەوەیە کە لە نێوان ئەمریکا و چین بە نسبەت ئێران یا لە سەبارەت بە ئێران هەندێک هاوڕێیی هەیە، بۆ وێنە چینیش ناتوانێت قەبوڵی ئەوە بکات کە ئێران چەکی ناوەکی هەبێت لە ناوچەکەدا کە لەو وتوێژانە باسەکەی هاتە ئاراوە لەبەرئەوەی بە شێوازێکی زۆر قووڵ گۆڕانکاری پێک دێنێت لە هاوسەنگیەکانی ناوچەکە کە لە بەرژەوەندی چین تەواو نابێت کە وڵاتێک بتوانێت بە تەواوەتی بەو شێوازە سولتەی خۆی و هێزی خۆی بسەپێنێ بەسەر ناوچەکەدا بۆیە لە ڕاستیدا ئەوەی کە ئامریکا لە چین. ئەگەری هەیە کە بیەوێ بە نسبەت ئێرانەوە سەبارەت بە ئێران باشتر دەستی ئەکەوێت لەوەی کە چین بە نسبەت تایوانەوە ئەیەوێ لە لە ئامریکا. بەڵێ هەر سەبارەت بەم بابەتانە و ئێران بابەتێکی تریش هەیە کە باس باس لەوە ئەکرا کە ئەم شەڕە لە بەرژەوەندی چیندایە بەڵام لە میانەی بەرنامەکەی دوێنێماندا دکتۆر قارەمان مەمەند پسپۆڕی کاروباری نێودەوڵەتی ئاماژەی بەوە کرد کە ئەم شەڕە نەک هەر لە بەرژەوەندی ئێران نەبوو بەڵکو ئەزموونێکیش بووە بۆ ئێران جا بە ئێستاش گوێ لەوە بگرین. شتێک هەیە کە من دەمەوێت لێرە باسی کەم کە زۆر زۆر گرینگە ئەویش پرسی سەربازی ئێمە ئەگەر بە شێوەیەکی گشتی سەیر بکەین ئەم جەنگە زۆر جار خەڵک بە بەرژەوەندی چینی لە قازانج دەدا بە شێوەیەک لە شێوەکان بەڵام ئەزموونێکی گەورەی تێدایە بۆ چین ئەویش شکستهێنانی ئێرانە لەو سیستەمە سەربازیەی کە ئێران با بڵێین ترسێکی زۆری دروست کردبوو لەو هێزە درۆنی و موشەکی کە ئێران هەیبوو دەرکەوت کە ئەم هێزە درۆنی و موشەکی ئێران بەڕاستی لە ئاستی ئەم با بڵێین بەرگریە ئاسمانی یاخود ئەو بەرگریە موشەکەی لە وڵاتانی کەنداو هەیە تا ڕادەیەکی زۆر لە ڕووی سەربازیەوە شکستی هێناوە. بەلێ ئەو ژی بەشەک بوو ژ ئاخافتنا دکتۆر قارەمان مەمەند کو د بەرنامە ڕۆمالا تایبەت یا دۆ دە بمە ڕە بوو. لە سەر پرسەک هەیە کاک ئارەش ئەم دخوازن tu ji bo bîneran bêtir şirove bike. Gava behsa Îran ê Çînê dibe di doseya Îranê de dibe Çîn beşdarî doseyê bi awayekî karîger nebû heta ku Amerîka ew dorpêç sepand li ser derketin û derbasbûna keştiyên bazirganî yên neftê bo bênderên Îranê Yan ku heta ku ziyan bi awayekî dîrekt li Çînê nebû, Çîn ji 28 ê Sibatê heta ku berî du hefte ya sê hefte ya ew dorpêç hate destpêkirin, rola wê pasîv bû. Ji ber ku niha ziyan li Çînê dibe, Çîn dixwaze roleke aktîvtir bilîze yan tiştekî din heye? بە باوەڕی من ئەو کاتە شێوازی چین یان شێوەڕوانینی چین ئەوە بووە کە هەتا ئێران زیاتر لە ژێر گوشاردا بێ ئامادەیە زیاتر بە داشکانەوە نەوتەکەی بۆ بە چین بفرۆشێ و هەروەها ئەگەر داواکارییەکی تریشی بووبێت بە ڕاحەتی ئەیتوانی قبوڵی کات بۆیە بەدوایەوە بووە کە نفوزی خۆی زیاتر لە ئێران زیاد بکات و وزەیەکی هەرزانتر دەستی کەوێت بۆیە لە تێگەیشتنیان ئەوە بووە چینیەکان کە بە ڕاحەتی ئەتوانن وزەیەکی هەرزان لە ئێرانەوە وەربگرن بۆی کە بتوانن بەکاری بێنن بۆ خۆیان وەکەوەی کە لەو ئاوەی کە ئێستە تێکەڵ بووە و شێواوە بە شێوازێک ماسییەکی خۆیان بگرن لێی. بەڵام ئێستە دەبینن کە ئێران هەڵسوکەوتەکەی بە شێوازێک بووە کە بە تەواوەتی بۆ چینییەکان لەوانەیە چاوەڕوانکراو نەبووبێت. بە شێوازێک چۆتە پێشەوە کە بەرژەوەندییەکانی ئەوانیشی خستۆتە مەترسییەوە. بۆیە بە باوەڕی من چینییەکان لە لێکدانەوەکەی خۆیانە جۆرێک بە شێوازێک لە شێوازەکان پێداچوونەوەیان کردووە بۆ ئەوەی کە بتوانن ڕۆڵێکی زیاتر بگێڕن بۆ ئەوەی کە سەقامگیری زیاتر ببێت. هەروەها کە پێشتر باسمان کرد یەکێک لەو باسانەی کە لە پەیوەندی نێوان چین و ئەمریکادا زۆر زۆر گرینگە تەنیا کێشەکانیان نین بەڵکو ئەو خاڵانەن کە هەمویان هەردوو لا لەسەریان کۆکن خاڵێکی زۆر زۆر گرینگ کە هەردوو لا سەریان کۆکن و ئابووری هەردوو لا بە شێوازێکی زۆر گرێدراویەتی ئەوەیە کە دەریاکان پارێزراو بن یان ئازادی دەریا دەریاوانی پارێزراو بێت بە شێوازێک کە کەشتیەکان بتوانن هاتووچۆ بکەن بازرگانی بتوانێ هەبوونی هەبێت بۆ ئەم ئەم جۆرە هەڵسوکاتانە کە ئێران دەریخستووە مەترسی خستنە سەر ئازادی دەریاوانیە بە دوو شێوە، یەکەم ئەوەی کە بە شێوەی فیزیکی مەترسی ئەخات کەشتیەکان تووشی کێشە ئەبن و دووهەم ئەوەی کە نۆرمەکان ئەخاتە ژێر پێ و ئەو دوو زلهێزە نابێ قبوڵ کەن کە نۆرمەکان بەو شێوازە بخرێتە ژێر پێ ببێتە ببێتە پاتێرنێک ئۆلگویەک بۆ داهاتوو. باشە نها ئەم دکارن خەیال بکەن کو وێ سیناریۆی خەیال بکەن کو ئیران لەسەر هەلوەستا خۆما دڤان دانوستاندنان یانی دانوستاندن بسەر نەکەتن یان نەچوون سەری Tu dibêje Çîn di vê qonaxê de keştiyên wekû beşek ji koalîsyoneke navnetewî keştiyên xwe bişîne Îranê da ku rê li ber van siyaseta Îranê bigire. Bişîne mebesta min Kendavê yan Derya Erebî yan Kendava Uman. بە باوەڕی من ئەوە جوڵەیەکی زۆر زۆر بەهێزە بۆ چین کە خۆی لێ دەوێرێ لەبەر چەند هۆکار یەکەم ئەوەی کە نایەوێ بە تەواوەتی پەیوەندیەکانی لەگەڵ ئێران تووشی کێشە بکات و ئەیەوێ هێشتا نفوزی لە ناو ئێران بمێنێتەوە، هێشتا ئەو بەرژەوەندی تایبەتی خۆی هەیە و دووهەم ئەوەش کە نایەوێ بە دوای هێژمۆنی ئامریکایا بکەوێت. ئەوە بە واتایەکە شەرعیەتێکی زۆری بەخشیوە بە جوڵەی ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوین کە بە زەرەری خۆی تەواوە بێتەوە و لانی کەم پێش ئەوروپایەکان ناکەوێت لەو حەرەکەتەیەدا. بەڵێ ئارش ماوەیەک لەمەو پێش لە سەرەتای دەستپێکی جەنگی ئێرانەوە لە مانگی دۆوە زیاتر باس لەوە ئەکرا کە ئایا ڕژێمی ئێران دەڕوخێ یا ناڕوخێ لە کاتێکدا بەشێکی زۆر لە سەرکردە باڵاکانی ئێرانیش لەم جەنگەدا کوژران لەلایەن ئیسرائیل و ئەمریکاوە دەمەوێت ئێستا بزانم بە دوای ئەم سەردانە و ئەگەر ڕێککەوتنێک ڕێککەوتنێکی بونیادنەر لەگەڵ چینا بێتە ئاراوە ڕوخانی ڕژێمی ئێران چەندێک دوورەکەوێتەوە؟ لەوانەیە نزیکتریش بکەوێتەوە. یعنی مەسەلەکە ئەوەیە کە ئەو شتەی کە چین لە ئەمریکا یەوێ ئەوەیە کە چەک و چۆڵ نەفرۆشێ بە تایوان یان سنووردار بکاتەوە پشتگیری سەربازی بۆ تایوان. ئەمریکاش لە لەوان داواکات کە پشتگیریان لە ئێران کەم بکەنەوە بە دڵنیایەوە بۆ ئەوەی کە ئێران زیاتر هەست بە زەخت بکات بۆ ئەوەی کە مل بدات بە داواکارییەکانی ئەمریکا و تەسلیم ببێت بە کۆمەڵگای نێودەوڵەتی بەڵام ئەمە زەخت زیاتر بوون لەسەر ئێرانی لێ دەکەوێتەوە ئەگەریەوە هەیە کە ئێران بە لەحازی ئابووریەوە زۆر تووشی کێشە ببێت ئەگەریەوە هەیە کە ئێران ئیتر دەستی بەو سەرچاوانە نەگات کە بتوانێت بە لە ڕێگەی سەربازیەوە بەرگری لە خۆی بکات بۆیە ئێرانیەکان هەرواکە لە راپۆرتەکەیا دەردەکەوت ئێرانیەکان تەنانەت لە ئاستی سەر شەقامیش باوەڕیان بەوەیە کە لەسەر چی چین و ئەمریکا لەسەر تایوان و ئێران جۆرە ڕێککەوتنێک دەکەن. هەر جۆرە ڕێککەوتنێک ئەگەر ئێمە بێنینە پێش چاو ڕێککەوتنێک دەبێت کە هەردوو لا ئەڵێن ئێمە ئۆکەی ئەگەر تۆ بتەوێ لایەن پشتگیری خۆت لەو لایەنە بکێشیتەوە ئێمەش پشتگیری خۆمان لە لایەنی بەرامبەری تۆ ئەکشێنینەوە. ئەمە زەخت زیاترەکات لەسەر ئێران و ئەبێتە هۆیەوە کە لە چەند ڕەهەندەوە ئێران لاواز ببێت. ئێران ئێستە لە دۆخێکە کە هەندێک زەختی پێکهاتەیی لە ناو کۆمەڵگای ئێراندا ئەوەندە زۆرن وەکوو زەختی ئابووری، وەکوو زەختی قەیرانی ڕەوایی، وەکوو زەختی ئاسایشی، هەمووی ئەو زەختانە کە زەختی پێکهاتەیین ئەوەندە زۆرن کە لە ئەگەری لێکترازانێکی زۆر چکۆلە لە ناو کۆمەڵگای ئێراندا ئەگەری ڕووخان زۆر دەبێت. بەڵێ باشە ئەی ئەگەر گریمان چین دەستبەردار بوو لە پشتیوانی کردن لە ئێران ئایا ڕووسیاش دەستبەردارە بێ لە پشتیوانی کردن لە ئێران؟ خۆی یەکێک لە بابەتەکان بە باوەڕی من ئێستا زۆر گرینگە و دەرئانی پرسیارێکە کە بۆ وێنە بۆ چ شتێک گۆڕابوو کە ئێستا ئەو چاوپێکەوتنە و ئەو چوونە ئەوەندە گرینگ بوو؟ بە باوەڕی من ئەگەڕێتەوە بۆ لاوازبوونی میحوەرێک یان ئەو تەوەرێک کە دامەزرابوو لە نێوان چین، ڕووسیە، ئێران و ڤەنێزوێلا و کۆمەڵێک وڵاتی لاوازتری وەکوو سووریەی سەردەمی ئەسەدیشیان لەگەڵ بوو و کووباشیان لەگەڵ بوو. ئەم میحوەرە میحوەرێک بوو یان ئەم بێسڵاح کۆبەندە کۆبەندێک بوو لە وڵاتانی دیکتاتۆری کە مەبەستیان یان وڵاتانی سەرڕۆ کە مەبەستیان نەتەنیاوە بوو کە پشتگیری خۆیان بکەن لە ڕووخانی ناوخۆیی بەڵکو پێش بە بەرەو پێشچوونی بەها لیبراڵەکان لە دنیادا بگرن ئێستا ئێمە ئەبینین لەو معادلەیەدا ڤەنزۆلا چۆتە دەرەوە، ئەبینین لەو معادلەیەدا ڕووسیە بە تەواوەتی سەرقاڵە و هەموو سەرچاوەکانی خۆی خستۆتە ناو مەسئەلەی ئۆکرایناوە و چینیش ئەوە هەست پێ دەکات و ئەزانێت کە ئێرانیش نەماوە لەو شوێنەوە جیابۆتەوە بۆیە بە باوەڕی من هەم ئەو ئەو کۆبەندە لێک ترازاوە و چیدر ناتوان پشتگیری یەکتر بکەن. باشە کاک ئارێش پرسیارا داوی ترامپ بە ئاوایەکی فەرمی ڤەخوەندنێک درێژی سەرۆکێ چینی شی کرد کو د 24 ئێلونێ دە وەرە واشنتۆن وەرە کۆشکا سپی دبێژە هەگەر ئەگەر ئەم بێژن پرسگرێکا ئیرانێ ji niha heta em behsa çar meha dikin ji niha heta wê çaxê çareser nebû wê çi rengê civînê li Koşka Spî bû wê çaxê. Em behsa çar meha dikin gelek mijar wê werin tê diguhertin. Lê eger Îran li ser helwesta xwe ma, eger tiştek li ser erdê nehat guhertin, tu dibêje wê cudahiyek di hevdîtinan de hebe ewên ku li White House wê bibin li beramber ewên ku di van çend roja de li Çînê bûn. ڕەنگدانەوەکەی بە باوەڕی من ئاوا دەبێت کە ئەگەر بێت و کێشەی ئێران تاوەکاتە چارەسەر نەبێت و ئاسۆیەکیش بۆ چارەسەر بوونی نەبێت و ئێران بەو شێوازە بتوانێ هێشتا لە تەنگەی هورمز کێشە بنێتەوە، بە باوەڕی من ئەو کاتە دەستی چین دەستێکی باڵا دەبێت. بۆ داواکارییەکانی لە ئەمریکا. ڕەنگدانەوەکەی بەو شێوازە دەبێت کە من پێم وانییە کە بەو شێوازە بمێنێتەوە. من پێم وایە کە ئەمریکا، کۆمەڵگای نێودەوڵەتی، ئورووپایەکانیش خەریکن تێکەڵە بن، زیاتر تێکەڵە بن، کێشەی تەنگەی هورمز چارەسەرە بێت و کات و هەروەها کە بەرپرسانی ئەمریکا دەڵێن و سەرۆک ترامپ چەندین جار باسی کردووە، ئەمان کات بۆیان کێشە نییە و مادام کە کێش تەنگەی هورمزیش بەرەو چارەسەر بوون دەچێت کە ئەگەری زۆرە چارەسەر ببێت و بتوانێ ئازادی دەریاوانیش لەوێدا بێتە ئاراوە دیسان بە باوەڕی من ئیتر ئەو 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 مەسئەلەیە زۆر ڕەنگدانەوەی نابێت. بەڵێ سوپاس ئارش ساڵح بۆ کاتەکەت و بۆ شیکردنەوەکانت. زۆر سوپاس. گەلەک سوپاس کاک ئارش. سیروان دەزانین بێجگە لەم کۆبوونەوەیە هەر چاوەڕوان دەکرێت وەکو سەرۆک ترامپ خۆشی ئاماژەی پێکرد لە مانگی نۆدا سەرۆکی چین شی بانگهێشت کردووە بۆ کۆشکی سپی لەوێش جارێکی تر کۆبنەوە و هەروەها چاوەڕوان دەکرێت لە کۆبوونەوەی ئاپێک لە مانگی نۆڤەمبری جارێکی تر لە مانگی یانزە کۆبوونەوە ئەنجام بدەن و هەروەها لە کۆبوونەوەی گروپی بیستیش گروپی 20 وڵاتانی جیهان لەو کاتەش لە مانگی دوانزە جارێکی تر کۆبوونەوەیەک لە نێوان سەرۆک ترامپ و شی ئەنجام بدرێتەوە جا ئەگەر وابێ هەر لەم ساڵدا چوار کۆبوونەوە لە نێوان ئەم دوو سەرۆکە ئەنجام دەدرێت. و ئەڤ ژی نیشانا گرینگیا پەیوەندیەن ستراتیژیک د ناڤبەرا هەردوو وڵاتان دە یە. بەلی گەلی بینەران ڤێ یەکێ ژی ئەم گهشتن داویا ڤێ بەرنامەیا خوەیا تایبەت ڤە سەردانا سەرۆکێ ئەمریکی داناڵد ترامپ بۆ چینێ ئەز و هەڤکارا خوە هێرۆ سپاسیا وە دکن هون دکارن ڤێ بەرنامەیێ و بەرنامەیێن دن یەن گرێدایی سەردانا سەرۆک ترامپ لە سەر مالپەر و پلاتفۆرمێن دەنگێ ئەمریکا بشۆپینن گەلەک سپاس. کاتێکی خۆش.